ئۆتۆمبیلێکی کلاسیک وڵات بە وڵات گوند بە گوند گەشت دەکات. زۆرینەی گەڕانەکانی بەتەنیا ئەنجام دەدات. ئەم ئۆتۆمبیلیان کە لە جۆری لادایە دوو ساڵەمەوبەر لە هاوڵاتیەکی سویدی کڕیوێتی و هێناوێتەوە بۆ کوردستان. جگە لەم ئۆتۆمبیلیان چوار ئۆتۆمبیلی تری کلاسیکی کڕیوە، بەڵام لاداکە خۆشەویستترینە. پێش سێ ساڵ سیارەیەکی فیاتم کڕی، فیاتی 128 کە لای خۆمان بە پێوترێ نەسر، لێرە بە نەسر بەناوبانگە. ئیتر کاتێک هێنامە کوردستان یعنی خەڵک زۆر پێجوان بوو سیارە. پارچەی ئەم سیارانە دەست ئەکەوێت، بەڵام کەمێک بە ئاسانی دەست ناکەوێت، چونکە نەماوە، مۆدێلیان کۆنا. 40 ساڵ، 43 ساڵ تەمەنیەتی ئەم سیارەیە. بەڕاستی ئێستا من خۆم شتەکانیم هەیە، بەڵام لەوانەیە دەست هەموو کەس سەیر نەکەوێت. چۆمان دانیشتووی وڵاتی سویدە، بەڵام حەزی زۆری لە گەڕانە بە ئۆتۆمبیلە کلاسیکەکان. ئەو خەونی ئەوەیە نەک پێنج چەندین ئۆتۆمبیلی دیکەی کلاسیک بکڕێت و بهێنێتەوە بۆ کوردستان. گەڕام بەتەنیا لای ئەو چێژی زیاتری هەیە. ئەگەڕێم، یعنی وڵاتان زۆر گەڕاوم، زۆر لە ئەوروپایە کاتێ کە بە سیارەی تۆ بە ئیجباری مەجبووری بە چەند وڵاتێکا بیت. یعنی شوێنی زۆر جۆراوجۆرم بینیوە و شوێنی زۆر خۆشم بینیوە، بەڵام یعنی کەم شوێن هەیە وەکو سروشتی جوانی کوردستان. بەڕاستی چێژە پێ ببەخشێ. هەر کە ئۆتۆمبیلە کلاسیکەکەی چۆمان گوزەر بکە، دانیشتوانی گوند و هاوڵاتیانی شار یەکسەر چاوێن دەچێتە سەری. ئەو لەگەڵ گەڕانی بە ناوچە جیاوازەکانی کوردستان نیازی وایە بە هەمان ئۆتۆمبیل بۆ چەندین وڵات گەشت بکات. دیار جەمال، کوردستان 24، سلێمانی.